شەو باش هاوڕێیان، چۆنن؟ دەهیوام باش بن. خێربێ ناوڕێیان، هەندە قسە و باز دەکەین لەسەر ئەو ڕەوشە کە کورد لە چرکە سات 2026 پێ ساڵە شوم بی بۆ کورد، ساڵێک شوم بێ بۆ کورد. هاوڕێیان، سەرچاوی ئێمە، وەرن برا وەرن، هەندە قسە و باز دەکەین لەسەر ئەو ڕەوشەی، ڕەوشێکە کورد، یعنی ئینسان نازانی لە کوێ ڕەخنە لە خۆی بگرێت تا بڵێ وڵی خەتای لە کوردە. یعنی غەدرەکە بە ڕۆژ ژورناک هاتیە، یەقەی کوردی گرتیە، نازانین چ بکەی لەگەڵ، یعنی بە جدیمە چ بکەی و چ بڵێ، چ بکەی و چ بڵێ. هەر دەبی بەرەنگاری بی و دژ بەو پیلانە بێ ئەخلاقیەی چەندین وڵات کە ئەوە دەیەمین جارەوە لە کورد دەکرێت. ئێستا ئینسانیە، ئەمە تاریخمان دەخیندۆ، لۆ شێخ محمود وای نەکرد، لۆ شێخ سعید وای نەکرد، کە لۆ سید ڕەزا وای نەکرد، بە نمونە کۆماری مەهاباد وای نەکرد، کە وەڵا هەروا بووە. یعنی فەقیرانە چ بکەن، چ بکەن؟ بەس بەم بڵێ چ بکەن؟ سەرچاوی ئێمە هاوڕێیان، عەلی قەرەداغیش نمونەی ئینسانی هەڵپەرست و ناپاکە. ئەوە چەندەمین جارە بڕوا بکەن یەک بەیاننامەی ئەوەندە سازشکارانەی دەرکردبوو. یعنی هەر داوای کرد و داوا دەکەم هەسەدە و حکوومەتی سووریا بگەڕێنەوە سەر بگەرە کۆر مەزهەر چە هەیە و سەرسەریە ستەیرەکی، بەس وەکو سنفەکی ناپاک دای بنەی، ئەگەنا نییە. کەت کەت ئەوە کەت کو لە مسیار حوسێن گرت ساڵی نوزەی بڕا. ئەو مەزهەرەش، ئەو عەلی قەرەداغیش لەو چرکە ساتەی هەموو کوردیەکە ئەو سەنگەری لە کورد گرت، دیتانیانی هەموو خەڵک ئەوە بوو. بۆیە واز لێ بینن، بەخێر بێ سەرچاوی ئێمە. بارحال عەلی قەرەداغی یعنی یەک بەیاننامەی زۆر لاوازی گوتی با کورد بگەڕێتەوە سەر سوڵحی خێ، ئەوەی دانیشتنەکی بکەن، داوای دەستکێشانەوەیان لێکرد. هەستە ئەو بەیاننامە سازشەی دەرکرد، گوتی خەتا لە هەسەدەیە، ئەحمەد شەرع حەقە. ئێستا لەبەر ئەوەی ئەو جارەی هەجمەکە زۆر توندە لەسەری، خەڵسە ئەڵێ ئەرزاقم ناردێ لۆ کوردی ڕۆژ ئاوا. کورە یعنی بە جدیمە، تۆ وەرە سەیرکە، ئەوانە بە ناوی قورئان وەختی خۆی فتو ئەوەی ئەنفالیان کرد، ئێستا فتوحات دەکات للعلم. ئێستا دەینە سەرێ جۆلانی داعشە، داعش هیچ فەرقی نییە، بەس مجرد ناوەکەی جیایە. ئێد غەدر لە میلەتەکەت دەکات لەسەر زەوی، بەیانی بەس یەکێک هەوی بەو مەلا عەلی قەرەداغی بڵێ کاکە، ئەرێ یەک لەسەر خاچی، لەسەر زەوی باو و باپیری بکوژە، شەهیدە یان نا؟ واجبە یان نا؟ حب الوطن من ایمان هەیە یان نا؟ یعنی ئینسان دەبی ئاینی ئیسلامی پەرەگرافە تێدا نەبی بڵێ کاکە یەک هات سەر زەوی باو و باپیرت دەری کردی، غەدری لێ کردی، دەبی دیفاع بکەی؟ کاچ خۆمە بەشەکی زۆر کەمیان ئەمە نامانەوێ. بە ڕاستی جێگای دڵخۆشی و جارێ بە دەیان مەلا هاتە مەدان بەبێ ئینتیمای ینی ئایدۆلۆژی. دەزانی هەسەدە یان کوردانی ڕۆژاوا فکرەیەکی جیایان هەیە لە ئیسلامەکان، ئەو پەڕ ڕێزیان گرتیە لە ئاینی ئیسلام، ئەو پەڕ ڕێزیان گرتیە. ئاپۆ لەو ماوە چەندین ئەبۆی بەیاننامەی لەسەر ئیسلام دەرکرد کە باشە و باشترین ئەوەیە و یعنی نمونەیەکی جوانیان ئەو کردیە. بەڵام جێی دڵخۆشیشە ئەو هەجمەی لەسەریان بوو، بە دەیان مەلا، حتا یەکگرتو کۆمەڵیش پاشەکشەیان کرد دوای ئەو ڕەخنانەی لێیان گیرە. شتەکی دڵخۆشکەرە، بە هیوان زۆر بینەوە، جگە لەوەی دەیان مەلا و کەسایەتی سیاسی و ئاینی وەکو ئێمە ینی لە خەمی نیشتیمانەکەیاندان. ئەمەش ئەومان دەوێ، ئەقلیەکی زۆر زۆر کەممانە لەو ئیخوانیە ناپاکانە. بارحاڵ ئەرزاق دەنێرێت وەکۆی خەنجەرە لە پشتەوە لێدابی لەو لای بچی ها برێ ئەوە دەرمان. کورە بابە تو تو دەزانی چ دەکەی ئینسانی دیار ئەوە لە بۆی دەبتە لەکە لە هەموو میلەتێک بەیەک لێدوان ئەوە دەبی دوو هەرچەندە کاتی ڕەخنە نییە بەڕاستی کاتی ڕەخنە نییە بەڵام بەڕاستی هەر بە گشتی ینی کورد برایەتی گەلان ئاو ئاو ڕۆی ئاو ئاو ڕۆی جارش کە بڕوا ناکەم هیچ کوردێک لەگەڵ ئەوەی ئەو پەڕی دروشمەشی مرۆڤ دۆستیە ئەو پەڕی جوانیە و دەبی گەلان پێکەوە بژین بەڵام بیکەیە دروشمی سەرەکی خۆت برایەتی گەلان ناخوا برا بە پێغەمبەرەکان نەکرا بە 70 ساڵی شوعیەت نەکرا ئەمە لە ئەوروپاین برایەتی گەلان تا ئێستا 50 ساڵ لە ئەوروپایە بڕوا بکەن هەمووتان لێرەن مەدرەسە و شوێنی ئیشکردن نییە شەڕ و پێکدادان نەبی کاتێک دەرێ من خەڵکی کوردستانم کاتێک دەبتە ڕەوشێکی وای ڕۆژئاوا ئیتر عەرەب و کورد تێکدری بەرە بن لە هەموو ئەوروپا تورک و کورد لە ئێران بی کورد و فارس بە نمونە یعنی کاکە لەو ئەوروپای هەزم ناکرێ هەزم ناکرێ تۆ ناتوانی بێ ئەو شتە جوانەی ئەوە بکە دووش ئەوە دیتان ئەو شکستەی تووشمان بووە بەشی هەرە گەورەی دەرەنجامی ئەوە بوو ئەو هێزە کوردیە لە مەنتیقەتە مەنتیقەیەک تووشی ئەو شکستە بوو کە لێی هەڵگەڕانەوە ئەو خێڵە عەرەبیانە لێی هەڵگەڕانەوە و ئیتر لە بەحەندێ ئەو شکستە و مەعنەویە تووشی کورد بوو ئەگەنا کورد لە خاکی خۆی دیتان لە ئەشرەفیە چ شەڕە کرا دیتیان لە هەموو شوێنێک خاکی کوردستان بیت لە کۆبانی چ شەڕەشیان کرد کە کلاشکۆڤیان نەبوو لۆ خاکی خۆتە تۆ شەڕت پێ دەکرێت کەسمان تاقەتمان هەیە لە ئەنبار و بەسرا بکوژین بەس تاقەتمان هەیە لە هەولێر و سلێمانی و کرماشان و مەهاباد و دیاربەکر بکوژین هەر زۆر تەبیعیە بارحاڵ ئاوڕیان خاڵێکی تر بڵێن ئێستا دێمە سەر ئەو خاڵەی کە لە هەمووی گرنگترە سوپای عێراق بۆ لەوێن دەرکەوتەوە چ پیلانەشی نێودەوڵەتی هەیە لەسەر کورد ڕەنگ بیت 58 دەوڵەتی ئیسلامی هەیە زائیدەن لە ئەمریکای لاتینی دەیان وڵات هەیە زائیدەن لە ئەفریقا بەشێک لە وڵاتەکان لە هەر هەمووی ئەمریکا و ئیسرائیل وەکو گەل وەکو حکومەت ئەلەو پەڕی قێزەوەنیدانە زۆر قێزەوەن یعنی تا چیوان ناتوانانی بستە ناو خەڵک بەڕاستی لە کاتێکدا ینی هیچ مەسا ئێستا ئەمن ئیسرائیلێک بم ئێ کاکە ڕەنگی ئەو پەڕی مرۆڤ دۆست بم ئێ بەڵام کە دەرێ ئیسرائیلی لە وڵاتێکی وەکو مسر لە وڵاتێکی وەکو سوودان لە هەر وڵاتێکی عەرەبی و ئیسلامی بڵێ سیستەمەکان هەموو لەگەریانن بەڵام شەعبەکان دژیانن تاکە نەتەوەیەک لە هەموو جیهان کە لە دڵەوە ڕقی لە ئیسرائیل و ئەمریکا نەبووبی کوردستان بووە کورد بووە کوردستان و کورد بووە ئەو ترامپە بازرگانە ئەو نەتەنیاهۆ ئەوەشیان تێکدا ئەوەشیان تێکدا یعنی ئێمە بە بەرچاومان دەبینین کاکە بە بەرچاومان دەبینین زۆلانێکیان دروست کردیە بە ناوی ئەوەی زۆلانێکیان دروست کردیە گوایە ڕۆژهەڵاتی ئیسرائیلەکان ئەم نە ڕۆژێم لە وەزیرەشی ئیسرائیلی بۆ ئەڵێ کاکە ئەمە ڕۆژهەڵاتەشی نوێین لە ناوەڕ ڕۆژهەڵاتەشی ناوەڕاست ڕۆژهەڵاتی ناوەڕاست مۆدیلەشی نوێ فرێدن ئەو مۆدیلە فرێتە مانێ زۆلانیتان هینایە بە ئاگر و ئاسن بەربوویتە گیانی دروزەکان عەلەویەکان کورد و ئەوە سوپایە ئەوە ئەوە بەربەری گوناح پێیان بڵێ بەربەری ئەو وەحشانە یعنی داعشە داعش داعش ڕقی چییە لەگەر جۆلانی هێزەکە سەر دەبڕی سەر دەبڕی ژن دەبا ژن دەبا دیل دەکوژی دیل دەکوژی سوکایەتی دەکا سوکایەتی دەکا بە الله و ئەکبەر دێ بە الله و ئەکبەر دێت عەرەبە عەرەبە چیچانیە چیچانی تێدایە هەموو یعنی فەرقیان چییە ئێڵە ناوەکەیان جیایە هەر پێشترێش ئەو کابرایە جۆلانی تا ئێستا شانازی بەو تاریخی خۆی دەکات قەت بەرائەتی نەدایە ئەمریکا و ئیسرائیل هینایتیانە مەنتیقەی ئەو هەموو تیرۆرستیان دایتە دەرێ سەدان هەزار شەهید لەو سووریای نازدارە خەڵک لە پێناوی ئازادیدا بەربوومەکەی ئەو جۆلانی و شەیبانی و مرهەف و نازانم چێ چێ کۆمەڵێک تیرۆرست هاتە سەر ئەوەی ئەو مۆدیلە جوانەکەی ئەمریکا و ئیسرائیلە ینی بە جدی ما ینی بۆ بە ئێمە ڕەخنە نەگرین سەرنج نەدەین یعنی ئیسرائیل ئەمن دەزانم بە ئاوریان بڕوان پێ بکەن ئەوە زانیاریە یعنی زۆر لانی هیچ فەرقی نییە لەگە بەرپرسێکی ئیسرائیل لە وێندەرە لە سووریایە هیچ چی بێ ئیسرائیل و جێبەجێ دەکا. بەس چ مۆدیلەکە پیشان دەداین؟ ئێمە دەمانەوێت بە ئیسرائیل برن ئایا ئەنگۆ شەڕی تیرۆر دەکەن؟ ئێوە لە ڕاست ناکەن، دژی ئیسلامن؟ نەخێر ڕاست ناکەن. داعشتان دروست کرد، قاعیدەتان دروست کرد، دەیان گروپی دیکەتان دروست کرد، ئێستا ئەو جۆلانەتان هیناتە سەر و جێلاچی ئەو میلەتانە کە بەس کوشتار دەزانی، بەس ئرهاب دەزانی. ئەوە بەروبوومی شۆڕشی سووریایە کە بە سەدان هەزار شەهیدی دایە، سەدان هەزار بە ملیۆن ئاوارە بوو، بە ملیۆن کەتە زیندان و دەربەدەر بوو. ئەوە بەربوومەکە یعنی مۆدیلێکی ئەوەندە سەقەتیان هینایە و لەو هەمووی کورد 15 هەزار شەهیدی دا، 15 ساڵە بە سەدق لەگەریانە، لە چرکەساتێک پشتیان تێکرد. نەک پشتیان تێکرد، خەنجەری ژەهراویان لێدا بە هەمویانەوە، بە فەڕەنساوە کە ماکرۆن ئەوڕۆ ترامپ دوێنێ بەڵگەکەی بڵاو کرد. فەڕەنسا 38 ساڵە کۆدەتای و ئەخلاقی بەسەدا نهاتیە، هەموو کات لە پشت کورد بوو. ئەو جارە نگبەتیمە ئەوە ترامپ دەرێ تو لە سووریا و ئێران نەگەرما متەفقی، حەیای برد و دەشبینین هیچ مەوقفی نییە. ئەوە ئیسرائیل بێدەنگە، بێدەنگە کاکە. من ئەزانم بەشە چ خەتا لە کوردە لەو مامەڵەی لەگە ئیسرائیل. ئێستا بدێمە سەر ئەوەی ئەوە ئەمریکا، ترامپ هەر هیچ قیەم و ئەخلاقی نییە. هاوڕێیان زۆر کەس دەرێ کورد تۆ پاوپەیمانی لەگە ئەمریکا کرد، یەکێ نەزانی چین و رووسایە بەدیلی کەی هەبوو، بەدیلی سەد بەدیلی لە دەست بوو، خراپترینی هەربژار چوو لەگە ئەمریکا. کوڕە کوردی نەگبەت ئەگەر نەچوو ئەمریکا و ئەمریکا دەچوو تورکیای دێنا لە شەڕی داعش ئەوەی دەکرد. تورکیا کە 100 جار داوای کرد وەرن ئەمە شەڕی داعشتان نۆ دەکەم، ئەمریکا نەینە. دوو بڵێ وەڵا فێڵ لە کورد کرا. براکەم ئەو ئەوروپای نازدارەی دەبینی 56 ساڵە کورە 75 ساڵە لەگەر ئەمریکای لێ هاوستراتیجن، ناتۆیان هەیە. ئێ کاکە ئێستا ترامپ جڕتی لێ بەرداینە، ئەرێ بڕۆ خۆتان چ دەکەن بکەن. یعنی ئێستا ئەوروپا دەیەوێت لەگەڵ رووسیا پێک بێتەوە لە ڕقی ئەمریکا. یعنی بزانن لە ڕقی ئەمریکا چەندین جار لێدوانیاندا کاکە دەمانەوێت لەگەڵ رووسیا دابنیشین، رووسیا ژهمالی کردینە، ئەمریکاش ئەوروپا ئەمریکاش ئهمالی ئەوروپای کردی. ئەو ئەوروپا زلوزە بەلا فەرەنسای ئەلمانیا کور ئەو بەریتانیایی کە عەقڵی مدەبری ئەمریکا بوو ئهمال کرایە. ئەو ئۆکرانەیە سەدان هەزار شەهیدی دا، ئەمریکاوە ئهمالی کرد، ئهمالی کرد، سەدان هەزار تووشی ئەو شەڕە ماڵوێرانەیان کرد. ئەو ئێرانە هەر هەفتەکەی تر ترامپ گوتی یەک کەس بکوژێ وا دەکەم، ئێ 3-4 هەزار شەهید درایە بە جدیمە بەلای کەم باز دەکرێتە 5 هەزار، بە منیان گۆ 20، بەس دوای ئەو گوتیان نەخێر خۆی بەخۆی خەبەرە کە دێ قسەکان دەچین باڵغ، وتیان تا 5 هەزار شەهید درا، 5 هەزار شەهید درا. ئەخی ترامپ گوتی وەڵا ئەعدامی ڕاگرتەوە. هەرچەندە ها من هاوڕێیان ئەو جملەتان پێ برم، لە هەر لەحزەک لە ئێران بدرێ دەدرێ، بەس قەزمان لە شەعبەکیان هینا سەجادەی 5-6 هەزار کەس شەهید بوو، دوای ئەوە پشتیان تێکرد، پشتیان تێکرد. ئەو ئەفغانستانە من هەم زانی ینی بەڕاستی ئیدارەی بەس ترامپە، بەس وەرە سەیرکە براکەم، وەرە سەیرکە ئەفغانستان 25 ساڵ ئەو هەموو تریلیۆن بلیۆن دۆلاریان سەرف کرد، ئەخیری ڕاست تەسلیمی قاعدە ئەوەیە تالیبانیان کردەوە. یعنی نقطەکە کەس نەڵێ وەڵایی کورد وایە، کورد چ بکات؟ ڕەنگی کەم و کورتی ئیداریمان هەبی، ڕەنگ بیت هەندە شتە بوو برایەتی گەلان لە حدود بەدەر چوونە پێش، بەڵام تەنسیق لەگە ئەمریکا یان ئیسرائیل پرۆژە داودی دانا داود. ئێکاکە لە پڕەشی لە تورکیا ئەو ساڵەی بەس خەریکی ئەوە بووە. من ئێستا ئەو دێرەشتان پێ دەڵێم دێمە سەرەوەی عێراق. بڕوا بکەن ڕێگای داود خۆ نەکەرە ماوە زۆر هەندێک کۆلکە ئیسلامی سیاسی دێن لە من گەورە دەکەن. کورە کاچ خۆم هەرچی محللی دنیاە باسی ئەو ڕێڕەوەی داودی دەکرد، هەزاران پرۆفیسۆر، هەزاران محللی سیاسی، ئیسرائیل خەریتەی بڵاو دەکردەوە کە ئەو ڕێڕەوە بە دێرەزوور و ئەوە دێتن دەگاتە کوردستان. قەسەدە بەشەکە لە ئەنزیمەی ئەمریکی، وەک ئەوەی قادر نادر غەڵەتی. من هەزار جار دەرێم کاکە 2 زائید 2 ناکات 4 لە دنیای سیاست، ئەوە بەس لە دڵی کورد دەکا یەک، ئەگەنا هاوکێشەی سیاسی و ڕاضیات زۆر فەرقە. بەهەرحاڵ ئەو ئیسرائیلە کاکە ئێستاکە لەگە تورکیا و لەگە جۆلانی متفق بوو، تەواو وازی لەو پرۆژەی بەناو عشکە هینایتەوە دەگۆڕن، چکۆ هیچ هاوکێشە سیاسی باوا برێن. ئاەتی قورآن نییە دەستکاری نەکرێ هەمووی قابلی دەستکاری هەر قسەک ئەمە لێرە کردم هیچ بە دووری نەزانە سبەینێ ئاوا ئاڵ و گۆڕ بێ بەدەر لەوەی کە خەبەرە لە بۆمان دێ هاوڕێیان بەدەر لەوەی کە خەبەرە لە بۆمان دێ بۆیە کەس گلەیی لە کورد نەکە ئەوەندە خەڵکەکەی کورد غەڵەتی کرد ئەوجە چێی فاشلە چێی شکست خواردو والله ڕۆشنبیر دەبینم نییە نسیحەتی مەسەلەن خەتی ئاپۆچی دەکا نەسیحەتی کورد دەکا بە شەرەفم سێ کەسم پێک نایەن سێ کەسم پێک نایەن یەک هەفتە ناتوانن یەک بەیان نامەی دەربکەن دێ نەسیحەتی هەموو ئومەی کوردی دەکات. کورە شەرم لە خۆت بکە چێ حزبی فاشلە ناتە سەد کەس دێ نەسیحەتی هەموو حزب و حکوومەت و ئەوانە دە کورە دە ئاوڕێک لە خۆت بدەوە خلە قسە خۆشترە لە پێشنیازدان دەوەرە مەدان وەرە جموجۆڵێک بکە بارحاڵ ئەوەی ئیسرائیل و ئەمریکا بە تەواوەتی سیقیان لە منتیقەی دۆڕان و ئەو بانگەشانەی کە باز لە تیرۆر دەکرێت تیرۆر درۆیەکی زۆر گەورەیە با بە ڕاشکاوی بڵێین درۆیەکی زۆر گەورەیە ئێستا دەبینن داعش لە ناو ڕقەی ئەوڕۆ ڤیددیۆی بڵاو کردۆ و هاوارەکە بە الله ئەکبەر بە سیارە دەسوڕێنەوە دو کیلۆمەتر لە بن پیلیان بوو ئەوەندە هەسەدا دەیگوت کاکە وەرن وەرن لە بن کەمپەکەی هۆڵ دەیانەوێت ئەوە بکەن کەس نەچوو هەتا ئەخیری ئەو هەموو ژن و منداڵە بەربوو ئەو هەموو داعشە لە شەدادی بەربوو ئەو داعش بەربوو ئەمریکا هیچی نەکرد تۆ پێت وایە ئەمریکا ئەگەر بە بەرنامەی نەبی کوڕێ دەداتن ئەوانە نەڕۆن بڕۆن بەس دەیانەوێ بەربیتن بەربی و جۆلانیش بۆ خۆی داعشەکە بڕوا بکە لە ڕۆژئاوایان گوت نزیک 300 هزار کەس واخر بوویتەوە لە ڕۆژئاوا 300 هزار کەس واخر بوویتەوە چەکدار و سەرۆک خێڵ و هێزی ئار ئاریان لەو منتیقە کوردیانە دەوەرە شەڕی ئەو هەموو تیرۆرست و بەربەری عەشیرەتەی کە بە پێخواسی هجوم دەکات. یعنی بە قسە خۆشە هاوڕێیان ئێماوە دەرن هەرچەند ئەم سقەمان بەوە هەیە. بۆیە ئەو هاوپەیمانیەی دژی داعش دەرچوو وڵای کاکە بە ڕاشکاوی بڵین درۆیەکی زۆر گەورەیە بۆ بە ئاشکا نەڵین هەر ئەم ناو قسانە دەکەم لەبەرەوەی هەنجیان لێیە دووش دەبی ئەو شتانە فرێ دێنە ناو کۆمەلگای کوردی فێڵ نەکەی کاکە ئەمریکا و ئیسرائیل درۆ دەکەن لە شەڕی دژە داعش ئێستا لەبەر چاویان داعش وا گەشەی پێدەدەنەوە لۆ ململانەی خۆیان جۆلانیەکی فاشسترین کەسیان لە ناو سووریای هەربژار کردیانە سەرۆکی ئەوە و خیانەتیان لە کورد کرد و کەس نازانێت خیانەت لە دروزیش دەکەن یان نا بە جدی ما من جێم لە شێخەکی دروزەکان بوو نازانم یعنی دەگوت ترسمان هەیە کو مەزلوم کۆبانیمان لێ بکرێ وای گوت یعنی یەکێک لە ئەو ئیتر نازانم fake بوو یان نا هەرچەندە من بڕوا ناکەم بەڵام لە دنیای سیاسەت واردە واردە بەهەر حاڵ یعنی ئیسرائیل ڕاستە ئەو گلەیە هەیە لە کورد ئەڵێن کاکە کورد داوای سەربەخۆی ناکە بەنمونە ئەڵێن کورد دەترسێ لە عەرەب و لە ئەنزیمەی ئیسلامی کە گوایە ناوێری contact مان لەگە بکە حەقیان ڕاستەکە یعنی ئەمە لۆ بترسێ ناوڕێن بۆ کورد نەچی لەگە ئیسرائیل لەسەر تاوڵەی مفاوەزات دابنیشی کە ئیسرائیل بە خۆی بڕیاردەری ڕۆژهەڵاتی ناوەڕاستە و نیوەی قووەتی ئەمریکای لەبەردەستە. من ناڵێم هەر هەمووی، من ئاگام لێ خەڵکێ موسادە لە ناو کۆش لە ئەمریکای دەستگیر کرایە 25 ساڵ. یعنی وانە بڵێ هەر بە تەواوەتی ئەمریکا بەجێ دەکە بەڵام لۆبی جوولەکە گەلەگەلک بە قوتە لە ئەمریکا نیوەی دەوڵەتی قوڵی ئەمریکی ئیسرائیلین دەوڵە هەموو بزنسمانەکانیان کورد بۆ دەست بۆ شەیتانیش نەبا لە پێناوی ئەوەی لەو گردەی بپەڕتەوە ئەها کورد چوو لەگەر ئیسرائیل contact ی کرد کورد لەگە ئەمریکای کردی کاکە تۆ یعنی بۆ بترسی من دەزانم ئەوانە ئەو نمونانم هیناوە پشتیان لە بەریتانیا کرد کە باوکی ئەمریکایە پشتیان لە ئەوروپا کرد پشتیان لە ئۆکرانیا کرد بەڵام قەز لەوەی ئێمە ترسێکمان هەیە ترسەکمان هەیە contact لەگە ئیسرائیلێک بکەین لە کاتێکدا هەموو عەرەپەتی حەماس لەگەری دادەنیشی بۆ بۆ بترسین ئەوەندە کورد بۆ نەبێ من ئێستا هاتم دیتم کوردەکانی جوولەکە کوردەکان مزاهرەیان کرد بڵاوم کردەوە یعنی برامان کاکە ئەوەی کوردی جوولەکە کردی دەتەحەدا دەکەم ئەو هەموو گریان و فینگە فینگمان لۆ غەزەی کرد با دوو کەسی فەڵەستینی بێتە سەجادەی دوو کەسی فەڵەستینی ئەوە 200 کوردی جوولەکە لە بۆما هاتنە سەجادەی دەبار لە یەک وڵاتی عەرەبی ئیدانە بکرێ بڕوا بکەن بڕوام پێ بکەن ئەو چار تریلیۆن دۆلارەی کە درایتە ترامپی بەشێکی مەوزوعی ڕۆژئاوا بوو ئەو وڵاتە خەلیجیانە. باشە چی پرۆژەی تێکشکانی شۆڕشی کورد لە هەموو بەشەکانە باشە باشە چی دەبا دەوڵەتەکی عەرەبی حزبەکی عەرەبی لە چەند نووسەرێکی کەم بترازە دیفاع لە کورد کەم بەڵام ئەوە دەبین کاکە لۆندە بترسین ئەوە جوولەکەیە کاکە ئەمە کێشەکمان هەیە ڕووبەڕووی جینۆساید دەبینەوە چێ لەو گردەی بە هەر بەلای کەم بپەڕینەوە بە ببینە بەشەر حسابەکی نێودەوڵەتی لۆ بکرێ بۆ بترسێ قیادەی کوردی ڕۆحیان چووە ئەها لەگە ئیسرائیل علاقە للعلم ئەو ئێرانە ئەو تورکی ئەو ئەردۆغانە دایم و سعات گەورەترین بازرگانی تجاری هەبووە هەرچی ئومەی عەرەبیە هەیچی بەس شعوبەکان نیتیان بەهەرحاڵ هاوڕێیان بۆیە بۆیە ئەو ترسەکی زۆر هەیە هاوڕێیان ئەوەی دێمە سەر خاڵی جەوەری بڕوا بکەن ئەوەی بووە بەرتیر جگە لەوەی ئەو تریلیۆن دۆلارەی درایتە ترامپ کە پاشەکشە لە کێشەی کورد بکە خەلیجیانە پێیان خۆش نییە دەوڵەتەکی مەدەنی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دروست بی کوردی دوو ئەردۆغان بەخۆزانی تورک ینی هەر لە 1920ەوە ئەنی جێچی دەستە قەلبی ئەگەر رادیۆیەک لە ئەوروپا هەبی لە ئەوروپا هەبی وەخت خۆی مسر رادیۆی چی کردەوە تورکەکان چوو کش زەمان عەبدولناسر وتیان ئەو رادیۆی چێ زۆر خەتەرە لۆ ئەمنی قومی لۆ رادیۆی کردیت کرد ئێگۆ پێی گوت من گۆ ناڵێن کورد نییە گوت با ئێگوتی ئەو مادام کورد نییە دەدێ لۆ دەترسێن یعنی ئەوانە وان لەو ئەوروپایی لەو ئەوروپا پێیان ناخۆشە کورد بە زمانی دایکی بخوێنی یعنی شۆڤینەکان گورگە بۆرەکان بۆیە بۆیە یعنی جێچیان کەوتی ئەو یەک ساڵەی هەموو ئەو پرۆژە ئاشتیانە تەمسیلیەکی گەوە بوو هەر هەتا گەیشتە ئقناعی ئەمریکا و ئیسرائیلیان کرد کە واز لەوە بکەن مراوەغەیەکی زۆر گەورە بوو دەشبینن ئەو وەزعی ئێستا هەیە من دەڵێم ئاشتی ئاو ئاو ڕۆی لە باکوور ئاو ئاو ڕۆی هەمووی مراوەغە بوو هەتا گەیشتە ئیسرائیل و ئەمریکا ئقناعیان کرد کاکە لۆ دژمنی کورد ئیسرائیلە وەڵا هیچ دژمنی کورد ئەردۆغانە بە پلە یەک دژمنی کورد هەر چارداگیرکەرەکەن کە هەر چاریان ئیسلامی سیاسی لۆ لۆ لۆندا ئەو جملانە فرێدن ڕاستە ئیسرائیل وڵاتەکی بێ سیفەتە وڵاتەکە بە دوو بەرژەوەندی خۆی دەکەی بەس کاکە ئەو واز لەو مستەڵعاتانە بێنن ئەمە بێن شەڕی ئیسرائیل کەن کەسی حەماس دەچی لەگەری دادەنیشیت ئەو جوملانە فڕێ بدەن دوژمنی مە تورکە بە پلەی یەک ئەردۆغانە دە گورگە بۆرەکانە ئەو جۆلانیەیە کورە ئەو شیعانەیە ئەسە بۆتان باز دەکەم سنەی عەرەبە دیتان میدیاکارێکی عەرەبتان دیت ئەو ئەوی ئەو جارێ سنەی عەرەب بە کوردی کرد کەس نەیکردە لم نیوەیان لە هەولێر دادنیشتینە جەماعەتی خەمیس خەنجەری ئەو هەموو سوننە عەرەبیەی بارزانی چ نما لە بۆیان نەکا بڕۆ بزانە چ خەنجەر لە کورد دەدەن بڕۆ میدیایەکی عەرەبی بزانە ژەهر دەڕێژی یان نا هاوڕێیان قسەی چ کەش بڵێم یعنی بەڕاستی برادرانی لە چەند ئێستا ئەوان لە شەڕەکی زۆر سەخت قەت ناوی پشتیان بەردەین لەو چریان بکەوینە بۆڵە بۆڵ بەس کاتی ئەوەی هاتێ ناوی هەسەدە بتە کوردستانی بە جدی شمال شەرق سووریا واز لێ بین تەرک بکرێ خۆسەرەی دیموکراتی نازم ئەوان پێستی ڕەنگ بی بە کۆنگرە ئەوە هەبی بەس هەموو دروشمە کورد تەواو ئەوەی بە کەڵکی کورد هات بەس کورد بوو بە هەموو ئایدۆلۆجیەکان بە ئیسلامیەکانیشەوە بە ویژدان بڵێین دەیانی وەکو ئەبوو بەکر هەڵەدنیوان دەیان مەلامان دیت کاکە دەیان وەکو مەلا ئەوە کاریتانی نادر کاریتانی دەیان لەوانەمان دیت وەکو ئێمە لە پەرۆشیدانە کاچی خۆم هیچ گەلک دوو عەرەبیمان نەدیت دوو میدیا عەرەبیمان نەدیت کورە بێلایەن بی نەک دیفاع لە قەزیەی ڕەوای کورد بکات کورد بەس کورد برای کوردە من دڵنیام ئەو موئامەرەی لەسەر کورد هەیە جیلێکی فاشی ڕەگەز پەرستی کورد دروست دەکات بە جدیمە کاردانەوەی دەبی خیانەتێکی زۆر گەورە بەرامبەر کورد دەکرێ زوڵمەکی زۆر گەورە لە سەدەی 21 تۆ دێی لەبەر چاوی ئەوەی ئەو هەموو قوربانی و خەبات و تێکۆشانی چ پێشمەرگە چ داعش هیچ لە شەرڤانان لە بەرچاو ناگیرێت زۆلانیەک دەینە سەر میلەتی کورد کە نمونەی فاشی دەوڵەتانە هەموو ئەوروپای هەموو ئەوروپا ئەو شعرەی ئەوەی زۆر جوانە مامۆستا لەتیف هەڵمەتی پیسترین دوژمن پیسترین تیرۆرست دەینە سەر ئەو میلەتی کوردەی دەیکەنە بەروبوومی شۆڕشی سووریا. کاکە کورد نەوەیەکی زۆر توندڕەوی لێ دروست دەبی لە هەموو ڕوەکەوە شەرت نییە ساڵێک بی. کۆمەڵێک بازرگان بە خینی گەلان بە تایبەتی بە کورد بە کورد تێن و هیچ جێیان لێ نییە. گرنگ قازانج money money ترامپ و تۆم باراک لە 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 دا ئەوەنە. هاوڕێیان من لە بەلاش پێتان ناڵێم ئەو کابرایە زۆر فاشیستە. ئەوە یەکێک لە ئەندامانی دەوڵەتی قووڵە، یەکێک لە ملیاردێرەکانە، عەرەبە، ملیاردێرە، سەفیری تورک بووە، دەیان راپۆرتی زدی کوردایە. بە ئاشکاش دەڵێ ئەڵێ ئێمە سەرمان بێزار بووین لە کێشەی فیدرالیەت و ئەو هەموو سەرۆک حکومەت و ئەوە. کابرایە کە ئەوی قیەم و ئەخلاقی نەبی ئەوەیە. کورە من مانگەکە دەرێم ئەوەی خۆپیشاندان بکەن ئەو دژی وەی داوای دەرکردنی بکەن چێ کورتەیە لە ئەوروپا لە ئەمریکا هەوڵی گۆڕین ئەوە زۆر خەتەرە کابرایەکی خەتەرە ئەوە نوێنەری ترامپ واتە ترامپە لە شەرق ئەوسەت نا CIA دەوێری قسەی لەگە بکە بڕوا بکە نە پنتاگۆن پێیان دەکرێت نە وەزارەی خارجی ئەوە قسەی وەی بەسەر هەر هەمووانە لە هەموو شەرق ئەوسەت کابرایەکی زۆر خەتەرە نەگبەتی کورد نەگبەتی کورد یەک دوو ساڵیشی مایە عەرەبە دژە کوردە لە سەفیری تورکیا و تورکەکان ڕەنگی دەیان پرۆژەیان دابتی و ترامپ جێ لەوەی ڕادەگریت جێ لە مارک ساڤایە ڕادەگری لەکەر ئەوەی پارتی زۆر پارەی داوەتێ بۆ زانیاریتان بەڵام جێ نا جێ لە عروبەتی خۆیان ڕایەگرن دژی کێشەی کورد هاوڕیان دژی کێشەی کورد. ئەجە خاڵش کە شاوڕیان یعنی ئەردۆغان توانی حەماس چەک بکە توانی دیلیان لێ ڕزگار بکە توانی هودنە بکات یەکێک لە عمقەکانی ئەو مسر ئێ بێ گومان ئەمریکا و ئیسرائیل بەرتیلی دەدەنێ دەدەنە مسر دەدەنە ئەردۆغانیش ئێ ئەردۆغان چی یەکەم شت کێشەی کوردە هەسەدە و پەکەکە و خەتی ئابۆچی یەکەم شت هاوڕێیان قسەی کۆتاییشمان لەوەیە پی ئەمەیان دە 15 ڕۆژە هاوار دەکەم موئامەرەکی گەورە لە کورتێ بیرتانە یازدەی مانگ وتم کاچ خۆم بە پارتی یەکێتی دژی ئەو کابرایی لە هەموو شار و شارۆچکەکان بڕۆنە سەجادەی ئەو کابرایە خەتەرە ئەمریکا پلانێکی خەتەری هەیە دژی حکومڕانێتی فیدرالی حقوقی نەتەوەیی گەلانە بە تایبەتی کورد نایانەوێ بەعنی ئەوە یازدەی مانگە هەیە بە ئەوەندەوە چێم و خەڵکەی نەرن ها ئەوە تا یازدەی مانگ بڕۆ جێ بدەن ئەگەر ئەو قسان نەکەن پیلانێک دژ بە هەموو کێشەی کورد لە هەر چار پارچە هەیە نەک لە یەکەچ نەک لە ڕۆژاوا لە هەر هەموو پارچەکان ئەوان ئەڵێن ئەمە بێزار بووین ئەوە تەجروبەی کورد باشوور هەیە گەندەڵن مافیان دزن بەس خەریکی ئەوەن دوێنێش ترامپ باسی کرد لە ئەوە کاکە بەسە تو جۆلانیەک بینی یعنی بۆیە هەست پێ دەکەن درۆی دەکەی تۆ لات گرنگ نییە وەرە بڕۆ پارتی یەکێتیمان لۆ بڕوخێنە وەرە بڕۆ هەسەدە لابدە قەیدی ناکە ئێ بەس بەدیلەکەت جۆلانیە بۆیە درۆی دەکەی درۆی دەکەی تۆ ڕاست ناکەی تۆ جۆلانێک دەینی لە ئێستاکەوە جۆلانی وەکو نێچیرڤان بارزانی بەس خەریکی بۆن و قات و ڕابواردنە لەوەشیان باشتر بڕوان پێ بکە بڕوان پێ بکەن ئەوە زانیاریە هیچ فەرقی جۆلانی و وەزیری دیفاعی ئیسرائیلی نییە سەر حکومی سووریای دەکات هیچ فەرقی نییە چەندە تورکیا حکومڕانێتی سووریا دەکە ئیسرائیل دوو ئەوەندە ئەو جۆلانیە هەرچی پێی بڵێن بەجێی دەکە ئێستا راپۆرتەکەم خوێندەوە دەڵێت هەر سووریەک بێت جنسیەی فەڵەستینیشی پێبی دەبی بچی لە وەزارەتی ناوەخۆ سووری بچی موافقەی وەبگری کەفیل بکە و نازم ئەو جەلە بۆ هەیە ئەوە شعبی فەڵەستینی ئەوە شعبی فەڵەستینی وا مامەڵەیە بۆیە لە جۆلانی باشتریان دەست ناکەوی ئەلێرەدا هەست پێ دەکەی ئەمریکا درۆی دەکا ئەمریکا یەک شت دەڵێت تاقەت سەرێشەم نییە تۆم باراک نەیشاتۆ دەیان جار وەی گوتیە ئەو فیدراڵێتە لۆ کورد خراپ بوو لۆ ئەمریکا خراپ بوو سەرێشەکی زۆرە یەک مەرکەزمان دەوێ هەندە حقوقی مواتەنە بە کوردی قسەی بکەیت حقوقی ئیداری مدیر ناحیەیەکت بدەنێ کو یەکێتی پارتی دەیاندا یەکگرتو ئەوانە بە هەیکەل یان دایانە گۆڕان بە هەیکەل ڕێک ئەوەی دەوێت ڕێک ئەوە لە بۆ لە بۆ گەلەکی 50 ملیۆنی لە بۆ ئەو گەلەی کە 25 هزار شەهیدیدا لە شەڕی داعش هیچی لێ نییە انقلاب دەکاتن وەکو گوتم لە ئۆکرانیا نیو ملیۆن 300 400 هزار شەهید و ئەو نیوەی وڵاتەکەیان بە دۆڕاندا ئێستا مەمنونە بەس زیلینسکی دەگوت بەس ترام لەگەرم دابنیشی نیوەی و خاکەکەشی دۆڕاند لە جێ لەبەر ئەمریکا. هەموو ئەخلاق نییە یانی ئەوە نییە بڵێ ئەو بی. بارحاڵ بۆیە درۆ دەکەن بە ئەمریکیەک باس لە مافی مرۆڤ و ئازادی بیر و ڕای کە بە دڕ چاوی دادەوە کە لە کام وڵات سەرکەوتو بوو ئەفغانستان ئەخیری تەسلیمی ئەوان کرد ڕاستە سیستەمەکان دیکتاتۆرن ئیلا ئیلا ئەخیری مافیان بەس بەدیلەکانی دەیهێنن کاکە لەو هەمووی جۆلانیان هەڵبژارد بارحاڵ هاوڕێیان موئامەرەکە ئەوەیە هاوڕێیان لەسەر کێشەی کوردە با درێژەی نەدەمێ هەر چار پارچەشە ئەوەیان بزانم پرۆسەی ئاشتیش کۆتایی دێت. تورکیا بێمنەتە ئێستاکە ئەدیتان ئەردۆغان دەرێ دەبی کورد هەموو چەکی دابنێ پێشان قوبوڵیان دەشتیان بوو گەیشتن لەگە ئەمریکا و ئیسرائیل ئیتر مراوەغەی کەی سیاسی دێتە گۆڕێ ئەوەی ئێستا هەیە بڕوا بکەن دە کەس دەرێ ئایندەیەکی نزیک تورکیا وەی لێ دێ و ئێران وەی لێ دێ و ئەوە دێ کاکە ئەوانە دەڵێن تاقەتی ئەو هەموو دروزمان نیە عەلەویمان نیە کوردمان نیە یەک مەرکەز و تەواو لە کۆر دەبینەوە و هیچ خەم و خەفت حەقیان لە مافی گەلان نییە گرنگ حکومڕانیەک بکەن نەوتەکەیان بداتێ و وزەکەیان بداتێ هیچ کە لایان گرنگ نییە ئەمنی قومی خۆی چێ ئیسرائیل بپارێزی ئەمنی قومی ئەمریکا بپارێزی لەو ڕوانگەوە هاوڕێیان ئەوەی حەماسیش لە بۆ ئەوەی بوو پارەشی زۆریان درایتێ قسەی کۆتاییشم هاوڕێیان لەوەیە بە هیوام پارتی و یەکێتی ئەوە جوملەی ئەوڕۆ 21 مانگە سەعات هەشت و نیوەوە ئەمن قسە دەکەم سوپایەکی گەورەی عێراق خڕ بوویتەوە پڕ لە چەک و تفاق هەموومان ڕەئیمان وایە کە ئەوە لە بۆ لە ترسی شەڕشی ئەو سنەیە واردە ها شەڕی شیعە و سنەیە ترسیان هەیە ئەمریکا دامی ئەو سنانە بکات لە دژی شیعە کەم لە ململانێدا زۆر واردە بەڵام هاوڕێن ئەدی ئەگەر ئەو هێزە سوپای عێراق لە شەوەکدا لە پڕێکدا هێرشی کردە سەر بیرە نەوتەکان و مووسل و دهۆک و سمێلکەی لە کورد گرت موئامەرەیەک بی لە کورد موئامەرە یعنی نوێترین هێزەکی وا گەورەی ئەسکەری ڕاستە زام شیعەکان ئەڵێن ئەمە هاوپەیمانی کوردین بەس لە شیعە هەر قێم و ئەخلاقی وەعد نییە یعنی ئیمزاش لۆ بکە هەر فشێ ڕاستە ئەوان کەمتر دژی کوردن ئەو زانیارە لای من هەیە سەتا پەنجای لە بۆ کوردە ئەیانەوێ ئەو ئەزموونەی باشووریش لەناو ببەن استغلال دەکرێت فرسەتە ئەمریکا لەگەر ئەو ئەنزیمەشدایە یان من نازانم ئەمریکا ئۆکەی کردیان نا بەڕاستی بەڵام بە هیوام پارتیش لە 15 ڕۆژ لەمەوبەر وتم و ئامەرە لەسەر کوردە لەسەر ڕۆژ ئاوایە دژی کاکە ئەمریکا کە ئەو مارک ساڤایە و تۆم باراک و ترامپ و ئەو ئیدارە تاقەتی مەسەلەی فیدرالی و حکم و ئەو ئەنزیمانە نییە بە تایبەتی هەمویان نموزەجی زۆر خراپ دەرچوون بۆیە هەمووی تەسلیمی مەرکەز دەکەن بەداخەوە ژۆ دەرم هاوڕێ من حەزم دەکرد ئەو قسانە نەکەم بەس ئەو واقع ئەوە واقع ئەو زانیاری لای من هەیە ئەوەیە کە بە دووری مەزانە ڕۆژەک هەرێمی باشوور حکوومەت و پەرلەمانەکەی بکەنە حکومی زیاتێکی کەمتر لە هەفتە کەمتر لە هەفتە هەرچی بیرە نەوتە لێیان وەردەگرن نازانم هەمومان متهیم پێشترێ ئەو ڕۆحە شۆڕژێرەی لە بۆ ڕۆژاوا هەیە لۆ باشوور نییە بەڵام پیلانەکە لەو نقطەی نییە بڕوا بکەن پیلانەکەی شیعش بە فرسەتی دەزانن کە هاوسۆزی دەولی لە بۆ کورد نەمایە ئەمریکا ئەو کەی دەکە بێن هەرچی گومرگە هەرچی مەتارە هەرچی ئەنزیمەیە وەکو بڕوا ناکەم حکوم نازانم بەس بە دووری مەزانم کابینەی دێم پێک بێت من نازانم ینی بەس بە دوور بەس گرنگ بزانن حکوومەتی عێراقش هیچ بە دووری مەزان وەکو ئەوەی لە سووریا کرا بە هەمان شێوە لە باشووریش بکەن مەجالیشی بدرێت و کۆمەلگای نێودەوڵەتیش لەگەڵ ئەمری واقع قسە دەکە ڕاستە ئەوان کانی دە دەستور نووسرا بەس دەستور وەکو مادەی 140 عبر على ورق لە 58 هەروا بوو لە 74 هەروە حکومی زادی درا لە بواری پراکتیکی ئەنفالشیمە پێشمەرگەی ئەگەر پارتی وێچێتی ئەگەر ئەو هێزەی هەیتیان هەلیان وەردەگرن ها بۆ زانیاریت بە شەڕ یان بێ شەڕ بە شەڕ یان بێ شەڕ پارتی و یەکێتی نابی نەکرد پارتی ئەوە شیعە و حکوومەتی عێراق پیلانە گەورەکە پیلانە گەورەکە تورکیایە کورد نابی چەکی هەب لە دەست بی نابی هێزەکی گەورەی هەبی ئەو پیلانیانەیە نابی ئەو هەموو چەک و تفاقیان هەبی ئێستا زەخت لە ئەمریکا دەکرێت ئەو چەکانە لە هەسەدەش وەربگیرێتەوە بەنمونە من ناوقەتان ناپسێنم تا ئێستا ئەوەیەم بزانم قبوڵ نەکرایە بەس داوا دەکرێت بەس وابزانم ئەمریکا داوای لە هەسەدە کردیە نابی چەکە قورسەکان بەرامبەر جەیشی سووریش بەکار بێ. یعنی تورک ئەردۆغان دەڵێ نابی وەکو فەرد بچنە ناو حکوومەتی سووریا وەکو عینەن ئەوەی جۆلانی دەوێت لۆ پێشمەرگەش هەمان شتیان هەیە. هەنجەتەکەشیان ئەوەیە یەکتان نەگرتیەوە ئەنزومە چی ئەوەیە بەڵام خۆ لە ڕۆژاوا یەک حکومەت هەیە درۆیە موئامەرەکە لەسەر کێشەی کوردە هاوڕێیان بۆیە بۆیە هیچ بە دووری مەزانن یعنی هێزێکی وا تۆکمەی عێراقی لەسەر حدودە یار وای کرد بەرەو بادینان و مووسڵ و شنگال و ئەو منتیقە بێ و لەو لا بەرەو هەولێر و بێتە خوارێتەوە. خۆ ئەوە ئەو ئیرادەی لە باشوور لە ڕۆژاوا هەبوو لە باشووریش نییە ئەنی بە هەند تەر بگیرێ خراپ نییە تا ئەو هێزە دەکشێتەوە هیچ بە دووری مەزانن ئەزانم هەمومان بێزاری نە پارتی یەکێتی بەڵام نیەتەکەی ئەو جارە نیەتی ئەوەیە دژی کێشەی کوردە بڕوا بکەن حک نەکەر حکوومەتی عێراق تورکیایە ئێرانە برم عێراقە سووریایە ئەوە دەبینن دوێنێ ئەوڕۆیە 7000 دیلی داعش لە مابەینی سووریا ئەوە گۆ ئاڵوگۆڕ کرا عێراق و سووریا سنە و ئەوە شیعە جەماعەتی ئیمام عەلی و جەماعەتی بەنی ئوممە ئوممەیە ئوممیە بەڵام واردە ئەو خۆپیشاندان و بابێنە سەر قسەی کۆتاش ئەو شتە ئەوەی هاوڕێیان بڕوا بکەن ئەوەی ئێستا ڕوو دەدا نە بیستەکانە نە پەنجاکە چل و پێنجەکانە کەی کۆماری مەهابادە نە سەردەمی سەید ڕەزا سەردەمێکە کورد لەسەر پێیە هێزەکی تۆکمەی هەیە کورد ڕەوەندەکی بەهێز و کاریگەری هەیە کۆمەڵێک حزبی چەکداری بەهێزی هەیە کێشەی کورد دۆستی زۆرە بۆیە وا ئاسان نییە بەس ئەوە پیلانە لە گۆڕەیە تۆ هەموو شت دەگۆڕدرێت و دیتان لە نەوتیە کورد هەموو کۆچ کرد ماڵی خۆی بەجێهێشت ئەوە بە ڕۆژئاوایەکان هەر ناتون چەقین دەرێن دیفاع دەکەن ئەوە ئەمە بووینە هەموو هەر لە کۆچەوە بووە چ یعنی بۆ گەورەترین شۆڕش و مەکسب ئەوە مانەوە نییە بۆیە قەت هیچ شتێک لە دنیای سیاست ئەوەیە ئەو دوو ڕۆژەی پیشاندرا کورد ئیرادەکی زۆر بەهێزی هەیە دوو ئەو شەڕ و ململانەیە بکرێت کە من دڵنیاتان دەکەم لە ڕۆژئاوا خەڵک لە کۆبانی و لە عەسەکە و ئەوانە شەڕ دەکا وەچی دێرە زۆر نابی دەشبینن نازانم من لاگەر ئەوە بێگەنا خەڵک لەوێ و ئەوەی بزانم هێزەکی زۆری هەتا هێز زۆری کە گەیشتە ناو ڕۆژئاوا هەر ئەوە نییە هەر یەکێتیش نییە بە سەدان چەکداری کە بە ئیرادە من نامەوێ شت بڵێم بەس بڕوا بکەن بە سەدانی گەیشتە ناو ڕۆژئاوا جگە لەو خەڵکەی کە ئەو حەماسەی هەیە لۆ ڕۆژئاوا جگە لەو جم و جۆڵانە کە ئەوانە هەموو ئەوروپای ئەوە دەکا یعنی ئەوروپا چیە لەگە واقع مامەڵە دەکات تۆ بچەقە ئیرادە تەبی شەڕ بکە هەفتەیە کاکە مراجعی خۆیان دەکەن بەس ئاوا بڕۆ هیچ حەقی نییە لەسەر هیچ حەقی نییە من زۆر دڵخۆشم بڕوا بکە ینی دوور بێت کورد ئەوەش بێ کورد یەک پارچە بوونی خۆی ئیسپات کرد و چەند پشتی یەک بگرین زۆر گرنگە هاوڕیان بە ئەو ماوەی ڕەخنەکانمان تەزمید بکەین بە ئەو ماوەی ڕەخنەکانمان تەزمید کە قابلە چیە پارتی وێژێتی 35 ساڵ ڕەخنەیان لێ دەگرین با ئەو مانگەی تەزمیدی بکەین کورد زۆر گرنگە و پارتی و یەکێتیش واز لەو بێ ئەخلاقیە بێننە سەر کورسی وەزارەتی ناوەخۆ و سەرۆک کۆماری هەمووتان معەڕەزن و من پێم وایە پارتی هەست پێ دەکات بە جدی پارتی هەست پێ دەکاتن و من ئاگام لێ ینی مشەوەش بووە لەبەر ئەوەی نەوتەکانیان لێ وەردەگیرێت لەبەر ئەوەی ئەو پرۆژە و ئەو ملیارەها دۆلاریان هەموو لێ وەردەگیرێت هەر مەسەلە کورد نییە نە نە کورد ئەندەر گرنگ نییە لایەن بەس مەشاری ئیقتسادی نەوت کورە یەک لەوانەیە لە ڕۆژاواش پێیان ناخۆشە ئەو هەموو نەوتە لە بەڕۆ پارتی دەهات بە بەلاش بەرمیلی بە 5 دۆلار بوو نەما نێ ئەوەش نەما ئەوەی باشووریش نامینێ ئەو هەموو مەشاری و کەسەتا هەشتای مەشارعی ماڵی بارزانانی ئێستا لە سەولێرە هەولێر و دهۆکە هەمووی دەڕوا حکوومەتی عێراق بێ هەمیان لێ وەردەگرتەوە من دەزانم هەمووتان بەس موئامەرەکەی وان لەوە نییە کە ئەوانە دزن وەکو ئەمریکا جۆلانیەک چی لۆ دەینی حکوومەتی عێراقێک دێ ئەو دێ خاک و داهاتی خەڵکی کوردستان دەبات ئەو دێ پڕی عەرەب دەکات بڕوام پێ بکە خاستن بە سەدان هەزار عەرەبیان لە کوردستان دانایە موئامەرەیەک هەیە هاوڕێیان دژی کورد کە کێشەی کورد پاشەکشە پێ بکەن بە خەلیج بە تورکیا ئیسرائیلیش مەشار یعنی بەرتیلەکی گەورەیان دایتێ من نازانم یعنی انقلاب دەبیت نابی ئەمریکا لە سیناتۆرەکان زەخت بکەن وەکو 2019 ئەوە دەبی بەس ئەو پیلانە گەورە هەیە لە من وەگرن پیلانەک هەیە پاشەکشەی گەورە بە کێشەی کورد کەن وەکو پارپێرن چەند دەرەقەت دێن ئەوە دەگەڕێتەوە سەر ئیرادەی. کورد هێز ئەو هێزە چەکدارەی هەیە ڕەوەندی کورد کە دەبی هەر هەمومان ئەوەی ئەو دوو ڕۆژە نیشاندرا ئەوەی لە باکوور سنوورەکان شکا ئەوەی لە باشوور کرا ئەوەی هونەرمەند و ئەدیبان لەسە پێ بین یەک دوو مانگەکە نابی بوار بدەن و چ کۆماری مهاباد بڕوخێ نابی بوار بدەن و کوشو ئەوەی شێخ محمود بڕوخێ نابی بوار بدەن و 74 ئاش بەتاڵ بکرێت نابیت هەوڵ بدەن ئەوی لە دەستمان دێ فرسەتە چ تاریخیە ئێمە بچەقین ئەوروپاش کاکە خو قابلە چ نا؟ یعنی دەیان پاشەکشەیان پێگرایە ئەوجا ئەوان ئەوە نییە برێن لە کورد دەدەن نا محایدن سیر دەکەن زۆران بازەیە چێ بردیەوە ئەینەن و شەڕی کۆیلەکان کۆیلەکان دیتنەوە لێکتریان دەدا چێ بیبردایەوە دەبۆ بەتەڵ ئەوان ئاوا سیر دەکەن سیر یعنی ئەوە نییە ئەمریکا ئەوروپا وڵایی ئەوروپا هیچ لەم پێچی ناکەن ئەوروپا لە ڕۆژهڵاتی ناوەڕاست حسابی هیچی لۆ ناکەن دیتەن ترامپ چەند قەشمەری بە سەرۆکی فەرەنسا کرد ڕاستی نای نامەکەی بڵاو کردەوە کابرا نامەی چنێنی لۆ نایردرم لەگەرتم لە قەزیەی سووریا بزانە لە ئێران ڕاست ترامپ بڵاوی کردەوە بەس لۆ ئستفزازی هیچ حساب ناکرێت بەس ئەمریکا و ئیسرائیل دوو یاریکەری هەرە بەهێزن لە مەنتیقەکەی لە مەنتیقەکەی ئەوەیە سەیرت دەکەن بزان ئەتوو ئەوەی دەگۆڕن مەوقفیان دەگۆڕن نەگە بە سەکەتینە بۆیە بۆیە ئیرادە زۆر گرنگە چەقین کە من دڵنیام بەلای کەم بەو شەرڤانانە و دڵنیام ئەو ئیرادەی لە باشوور پیشاندرا بەڕاستی لە باکووریشەیە دڵنیام شۆڕشەشی زۆر گەورە دەبی زۆر گەرەوتر دەبی شەڕش سەختمان لە پێش دەبی ئەو ماوەی داهاتوو من دڵنیام ڕۆژئاوا قبوڵی ئەو مەرجە تافیانەی جۆلانی ناکە کە بەس بە کوردی قسە بکە ناتگرین بخینە هیچ ئەوە ناکەن حقوقی گەلە شتێدا نییە نەک 15 بۆیە بۆیە پێکدادانێکی خوێناوی ڕوو دەدات زەختی ما ڕەوەندی کورد زۆر گرنگە ئەو هەموو سیناتۆر و کەسایەتیە ئەمریکیانەوە بن ئەگەر لەو ئەزمونەی ڕۆژ ئاوا سەر بکەون دڵنیا بە باشوورش تەک و پێکەدەن بە حکومی زاتێکی کارتۆنیشمان نادەن کارتۆنیشمان نادەنێ پڕێ عەرەب و مەسئولی عەرەب و ئەوەی جۆلانی دەیکا دڵنیابن هەمان بەرنامە لە گۆڕێ هەیە لە بۆ ئەز لە بۆ عێراقیش من دڵنیام لەوەی ئەو ڕۆ شیعەش دادەنرێ پاش چەند مانگەش کە کابرایەکی ئیسرائیلی دادەنن ئەو شیعانەش ئاوت دەکەن ئەوە ئەمن و ئێوەش باشە بە هیوام پارتی و یەکێتی لەوەی تێبگەن ئەو هێزەی کۆبووی تۆز کاکە دانێ 150 بەشەکی بەشەکی لە بۆ گیانی کورد. هاوڕێیان من قسەم نەما سوپاستان دەکەم ئێمە لە چرکە ساتێکی زۆر مێژوویداین بەس کورد ژمارەشی زۆر گرنگە کورد ئەوە دەبینن چ هێز و بازوەچی ئەوەی لە کورددا هەیە بڕوا بکەن ئەمە لێرەین ئەوە فەڵەستینی ئەو هەموو نەتەوەیە لە بۆی ئەوە بوو بەقەت ئەوە نەبوو کاکە بە یەک سەعاتی هەموو ئەوروپا گڕی گرت هەموو هەولێر و سلێمانی و ڕۆژ ئاوا گڕی گرت لە ڕۆژئاوای ژن و پیاو دەستی دا چەک لە باشوور هەولێر و سلێمانی و کەلار و خانەقین و نازانم چیش هەر هەمووی هاتە سەجادە مەلا لەبەر لە خەڵکی ئازادی خواز لە سەجادەی بوو ئەو ڕۆحیەتە سەوریە درێژەی پێ بدەین ئەبەوەی دەتوانین مقاومەی ئەو پلانە گەورەیە بکەین کورد ژمارەشی بچووک نییە کاکە سەرۆک خێڵێک نییە 50 ملیۆنە خەڵکەکی زۆری ئازادی خواز هەیە دۆست هەیە ئەمریکا و ئیسرائیلیش ئاوا سەیر دەکەن چێ بردیەوە دەگەری دەبن دڵنیا بن یعنی ئەوە نییە لە کورد دەدەن نا نا بەس ئەوەندەیە وەعدیان دەدا بە قسە هاوبەشی ئەوەی داعشن لەگەرمان هاوپەیمان ئاو چی کرد ئەوە دوێنێ تۆم باراک ئەڵێ هیچ تر هەسەدە بەشەک نییە لە ئەنزیمەی نێودەوڵەتی بڕۆ لە خۆ لەگە جۆلانی بکە تیرۆرست لەوی تیرۆرستری لەوی تیرۆرستری تۆم باراک تۆم باراک هاوڕێیان کورە هێرش بکەنە سەر ئەکاونتەکەی ڕسوای بکەن حتا بنەماڵەکەی گەورەترین تاوانبار دەبی هەرچی بەسە کورددا بێ کور جۆرج بیکۆ و مارک سایکس ئەو ماڵوێرانیان سە ساڵ لەو گەلان دروست کرد ئەو تۆم باراک و مارک سەڤایە بە هەمان شێوە پارەیەکی خەیاڵیان دایتێ چاویان هیچ نابینی کو ئینسان سەرخۆش دەبی ئاگای لە خۆ نابی لەو حاڵەتەنە مافی گەلان ئەوی حسابی لۆ نەکەن ئەوەیە ئەزانم ئەڵێن وەڵا لە ئەمریکا ئەنزیمێ کاکە ئەو ستافە بڕیاردەرە لە من وەگرن نەجێ لە پنتاگۆن دەگیرێ نەجێ لە CIA دەگیرێ نەجێ لە هەندە وەزارە خارجی دەگرێت ترام بەکەی خۆی بڕیار دەدا لە ئێستاکەدا دەوڵەتی قوڵ و ئیسرائیلیش بێدەنگە لە ئاست ئەوەی و بە ئاشکا دەبیندرێت خۆ خۆ دەبیندرێت بۆیە تەنیا ئیرادە. هێزی خۆمان پیشان بدەین ئەو ماوەی دڵنیابن بە هیوام پارتی و یەکێتیش حیسابەک حیسابەک لە بۆ هاتنی ئەو جێشە بکەن یعنی جێلایەتیە تو هێزەک ئەو هاوکێشە بخینەوە موئامەرە لەسەر کورد هەیە هێزەکی زۆر خڕ بوویتەوە هەرێم و بەغدا دەیان مشکلەی هەیە 50 هزار چەکدار و بە بنوێترین چەکیان تەقدیم کرد بەشەشی لۆ شعبی بەس ئەوەی ئەم بزانم سووریا ئەوە لە ئێستا لەکتری ناتن بۆیە بەشەکی پیلانە لە کورد بە حساب بکەن شەوت شاد هاوڕێیان سوپاس لەو کاتێ لەگە منتان دانا پێکەوە ئەو دەردە دڵەمان کرد من دڵنیام ئەو هەورازەش کورد تێدەپەڕی بەڵام قوربانی دەوێ ئیرادەی دەوێ شەوت شاد.